سلاوها ورانی خوشویس مرون حیده لسامسون کرد اگه برک نبه او شاشه من بو پیتوانی بوی که با قبرشی گوردی سری بکن مستر چاو دست خوش دوباره سلاوها ورانی خوشویس مرون حیده لسامسون کرد همش بگو من نوازترین و جاوازترین و گرم به هترین موبایلی چمای سامسون که لسالی 2020 که پک هاتو لسامسون کلکسی زی فولتی دو که شکل اواتکانی سالی 2020 منو بو که بگو من هم موبایلی ها بگرم دستمو ویدیوشی تایبتی پی آمده بکم با اوی خوشویست اما یه زور رسپاسی که تایبتی برای برز و خوشویست مکار رنس بکم که بر رای بینی که 24 کال جمعر موبایل کم لدبنه بوی کم ویدیو بوی خوشویست بخمر رو هم ویدیوش تایبت بخستان روی تایبت من یکان خاله به هزو او تی بنانی که لسن هم موبایل همه لما 24 کال جمعری را بردو وادار بینر به تاک و تایی ویدیو کو سابسکرایب کانال کشتان بیرنات اورانی خوشویس اوی که گالکسی زی فولت یدو لموبایل شی ریک یا خو لموبایل شی تخت جیا کاتوانی خاله کی زور زور بنچینی و گرینگ اوی جوی که گالکسی زی فولت یدو لیکاتا اکری بو دو مبسی جواز بکار پیندره یکا معنی اوی اکری وک موبایل شی تخت یا خود وک موبایل شی ریک بقباری شی بچوک بکار پیندره دو معنی اوی کلکاتی پیویسا اتوانی ام موبایل شاشکی گورب کی بی کی با قباری شی گورتر یا خود بی کی با قباری که هاوتای تابلیتک عمل موبایل تختکانا بردست نیه. اما شو واته اگنی که تو لگل گالکسی زی فولت یه دوه پیویز ناکا یکا تا موبایلو تابلیت پیوی لبوری که ام موبایلا هم موبایلی شی قباره بچوکه لکاتی پیویستا هم تابلیتی شی قباره گوره لکاتی پیویستا که اما گرینگ ترین خالی جا کروی گالکسی زی فولتا گرینگ ترین هوکاری کرینی گالکسی زی فولتا بسر هر موبایلی تری نچماوی سامسونگ. اورانی خوشویز بگمان لن ویدیو ایا؟ همو تایبت من یکانو تیوین یکانو خاله گرنگکان خینه رو لگل براورد یشی خیره با براورد با زنجیری یکمی ده گالکسی فولد که خوشبختانو که تاک کانال یوتیوبی کردی لسالی 2019 ویدیو من لسر گالکسی فولد یک کرد بیشو مشته وک همو جارکل دیزاینو دست پیبکن ابینین که بشی پشت وی موبایل که براستی دیزاینی که زور زور جوانی هی اتوانین بلین لرو دیزاینو بشی پشت و حوتایشی طایوه لگل گالکسی نوت 20 الترا هم لرو رخصنی کامیرکانو هم لروی بردزبونی بام رنگ جوانو که رنجی برونزی پیوتره اوی که هم رنگ جیاکاتو لرنگ کانی تر اوی که هم رنگ ماتا هرچنه شوشه بلا ماتا و تجاگه پنجمور کم تر درکه و شق دانو و شینی که برای من شیوه که زور جوانی پی بخشه بلا هم حتن دروی کامیرکان اتوانی بلین تاراده یک زور از سوریکی هاوتای او حتن دروی که لگالکسی از 20 پلاسا بگو من بردستا اگر بین لاتنیشتکانو ابینین که ام بشه منه که لوگوی سامسون ام بشه اگر موبایل که بکی نوانه ابینین که ام بشه دیار نامنه و تا موبایل که اکی توانه اما دیوکی تیریتی بلام لدیوی پشتوا موبایل که بمشوه درست جد بگو من لبشی خواره و که بینین که بگو من درچه برگایوی کردن منه لجوری سی ماشی جمعره یک منه بلندگوی جمعره یک منه للای چه پاجگی سیمکارت منه که تنها یک سیم کارت لخو اگره لگل پشگری ای سیما لبشی سره و بلندگوی جمعه دو معنیه که اما بگو من یکمین موبایلی سامسون ل 2020 که دو بلندگو بمشوه لخو اگره که اصی که زور برزمن با پیشکش کرد باشم ماکی جمعه دو لخو اگره و که بینین دیزاینه که براسی زور زور جوانه بر رنگی برونز لگل رنگی رش لبازارکانی کردستانه بردسته بگو منو که بینین که کیشی موبایل که تار رده یک زوره به ما زودترین کیش یه لنیوان موبایل کانی سامسون ال سالی 2020 که به کاتو ال 282 گرم و شتیکی چارون کرایو شده بری که ام موبایل بگو من خبره که لهم موبایل کانی تری سامسون گوره تره راستی شوانه دوگمه زیاد کردن کم کرین دکمانه لگل دوگمه پنجموری لاتنیش تا بگو من که دوگمه داگرسان و کجانوش که لگل اکسی فولد یکا دوگمه پنجمورکا جاواز بو و دوگمه داگرسان و کجانو موبایل که دوگمه هی جاواز و بلام لیره دوگمه که کمتر کرده تو پیم وای شیویشی جوانتری بخشی و تا دیزاینی کشگیری موبایل که بگوان هورانی خوشویز لروی شاشا و برای من گورترین داهنان و گورترین گورانکاری سامسون انجامی دا به لگالکسی زی فولدی دو برامبر به گالکسی فولد یک اوه که قباری ام شاشه گورتر کردو لگالکسی فولد یک قباری که بچکتر بو بلام لزی فولدی دو با 6.2 اینچ کوایلی یکت ام موبایل ل شاشه دا پاشیر خود کور دیسپلی وک سامسون اما جی پی موبایلی که تاو سر بخو به وک ل شاشه نواشی و تا اتوانی زوربه کردارکان لسر ام شاشه جیب جیب که بلام گالکسی فولد یک چوارچی و رشکی کمتر بو قباری شاشه که کمتر بو نتوانی هندی کردار جیب جیب که بلام گالکسی زی فولد دو خوشبختانه لسر ام شاشه اتوانی بنمونه پیاندی انجام بی اتوانی پیان بنیری اتوانی گلریب که توانی شاک اخشندن که بنا رو که بگو من مالپر الکترونیکان یا خود هر مالپر ای تو رو کملایت کن خود هشتشی تر بی اتوانی بردم دلخوازه کنم که توانی سیر یوتیوب که اتوانی
بگمان یاره دلخوازه کانی خود تعقیب کی توانی که اما کوملش تی زوزو گرین که کلا عمل گالاکسی فولد یک گرام و بگمان ل گالاکسی زی فولد دو اتوانی زو بکر دارکن وک اما جام پی انجام بک اما خاله کی زوزو گرین که تایبت مندی ام شاشه دا پوشره یا خود کور دیسپلی او یک خبر که وک اما جام پی 6.2 اینچ بگمان ورد یکی اس جی پلاس جوړکه شی سوپر امولید رژه شاشه که 25.9 بگمان پرزری شاشه گوریلا ویکتاس یا خود شوشه گوریلای حوتا بلام اگر بگمان لریش اوایی حزمان کر که قبر شاشه که گوره ترکین یان بابلین از مونکه دولمن ترکینه بینین که است اتوانی سودی طاوتی لچماوی موبایل کور بگرین لبرای که است با قبر تابلیت بردست بینین شاشه که روشن ترمان هی از مونیش دولمن ترمان هی وکو تابلیت موبایل که خوی خاطر رو امی بکر هنر که از مونیش طاو جیوازه لهر موبایل که ترک بکر من هنه به هر گوی براستی من تو شو کې شیبو مهاو شوی او کاتی کا گالاکسی فولد یکم بکاره نه کوم بایله بکاره نه تدو اچ تو سره اون بایلی پیشتر کا بکاره نه او تخته یا خو نه چمته ابینی طاقت نه لبریکتو براسی موبایلک بکاره نه برای من خونو خیاله بلام لراستقینات یا قلبو لسردمی امره ک تکنولوژیا بوشه و گرنگا پیشکوتو بو یم بکاره نه پردسمه اما پیشکوتنی چی زوزو گرنگا برای من ده هاتو بو موبایلی شاشه چماوی نک موبایلی تختر بو سامسون زنجیره چی تایبتی بنای زنجیره زیو بر دست کردو سال به سال زیاتر پری پیداتو بریاره جماری برمینانی موبایل چماوکانیش زیاتر که لسالی 2021 اوران خوشیست ام شاشه که یکی توانه قبرکی ل 6.2 اینچ وانه بو شاشه در و عبید به 7.6 اینچ بگو من جورکی گرانکری به سراحت و لسوپر امولیت و بو تا داینامیک امولیت 2X رژه نبنوی شاشکی اوی درو 60 هرتز بلام امینه او پیکاتو لسو 20 هرتز بگمان ورده کشی پیکاتو لازار و حوصو 68 و 2208 پیکسل واتا چره نزیکراوی 373 پیکسل بو هر این چک وک اما جم پیا اما داینامیک امولیت از مونشی زور زور خیره پی بخشه از مونشی زور نرمه پی بخشه لساتی کرنوی پا رکاملات یکانه هر رو که بینین که شویشی زور زور خیره بانه بگو من چاپی خشندنی هی با مالپری تایبت با دارو کاملاتی کنه که اما شتی چی زور زور کنن که اما بگو من لشاشی دا پاشی را خود لکور دیسپلی شا بردست بلام لیره براستی از مونیشی بهستی را پیبخشه هر رو که لیره بینین که براستی از مونیشی دولمنده براستی شوازیشی تازی سامسونگ یا خوش شوازیشی تازی بکرهنانی موبایل که لسال 2020 تو این تحقیق که نوانه بگمان ها رانی خوششویست یک ششتر لگوران کاره گوره کن که لشاشی نو و رویه و اوه که او رشنه لکیشهی لم گوشهی لرسی سر و ابو که امریکانی سلفی بردست و لفولد یکا گوره و برشنهیشی بازنهی کامره سلفی که بگمان لساتی سیکنی نو روشی نو بایل که بیر تشتو که امو بونه با واته اتوانیم بلین از مونشی حوشیوی فول شاشت پی بخشه لم بایلشی چماوی شاشه 7.6 اینچه که پیم وای امش خاله که تری زوزو گرنگ جاله وک اماشم پیه رجوی نبنی شاشه که براسی خاله که تری زوزو گرنگ شی گالکسی زی فولدی دو بسر گالکسی فولده آورانی خوش شویست یه شکل بکره نانه گرنگ کن اوه که لگالکسی زی فولدی دو اتوانی بیگو من دو برنامه بتنیشت یک وکر بینید لانه به زور بی هاوران بلن امش تیشی زور کنه لزور بین بی لکانی تری سامسونگ های منی جالم بیگو من زوزو راسته و تکتان طاوه بلام اوی که براستی هم موبایل جاکا توانه له موبایل تختکان اوه لیره اتوانی بشویشی لصای عصا بشوی لحتنیشت بشوی شاولی سود لدو برنامه ببینی للای راست توانه سیری برنامه بکی للای چپوانه سیری برنامه اشتر بکی مجدنی تویترو گالری به تو اتوانی للای راست توانه سیری ویدیو یا خود جول ویدیو بکری للای چپوانه تیبی نکه بنوسی للای چپو اکتیبه که کرد بیتوانه به PDF بیخوینی توانه للای راستی شوانه جول فایلشی دنجی بکری بو پی کاته بو شوی کاته بکاری نر حزلی اتوانی ام شاشه ام قباره گوری قوزی توانه بو بکاری نمکن روشانی خود بنونه ملی را اتوان مو بکار بین اتوانی بگو من دست کاریب که برمنا اتوانی برنامه کن پیچوانه بکی توانه اگر حزل منو اتوانی بو شوازی که لیب که بلان برای من ام شوازه دلخواز نیه بر راستی من زیادتر ام شوازم لدلخوازه که بطنیش یک اتوانی بکاری بینی که پیم وایه سوده چی زور زور گرنگی هه امان شیش باید یکان ها رانی خوش ریز بک اما جن پیه بنامن تولیره یاریشی دیاریک راوکی لسر شاشکا که بدل نبو اتوانی بگو من
شاشەکە جارێکتر بچووکی توانێ لەسەر شاشە بچووکەکە پەرەبی بەیارەکە یاخود دووبارە یارەکە بەردەوام بکەیت بۆ واتایکە. بەڕاستی ئەم شاشە بچووکە توانی بۆ زۆربەی کردارەکان سوودی لێبێنێ. من بەڕاستی لە ماوەی ئەم 24 کاتژمێرە کە بەکارم هێناوە زۆربەی زۆری کارەکانم لەسەر ئەم شاشە بچووکە کردو کە بەڕاستی بۆ کارەکە شێوەیەکەوە کە بینیم کە مۆبایلێکی تەواوەتیە بۆ خۆی، بەڵام جیاوازەکە ئێوەیەکە کەمێک درێژە لە سنوور خۆی زیاتر درێژتە بە برار بمبایل لە تەختەکانی تر، هەروەها زۆر باریکیشە، بەڵام ئەمە بەڵگەی ئەوە نیە کە نتوانی بەکاری بێنی و کە بینی کە بەشێکی زۆر ئاسان ئەتوانی بەکاری بێنی. بەڕێی من ئەم شاشە بچووکەی دەرەوانێ بۆ زۆربەی کردارەکانی ڕۆژانە توانی بەکاربێنی بۆ کردنەوەی کامێرا بێ، بۆ وێنەگرتنی سێڵفی بێ، بۆ ئەنجامدانی پەیوەندی کردن بێ، یاخود بۆ هەشتێکی تری دیاریکراو بێ، توانی ئەمان بەکاربێنی. بەڵام لە ساتی بایەخدان و یاخود پەرەپێدان بەو کردارانەی کە ئەنجامی ئەبینین بنم لە ساتی یاری پێکردنە ئەتوانی گەورەی بکەی بۆی کە بێگومان ئەزمونیشی بە چێژی سەیکردن یاریکردن بێگومان چاپێخشاندن بە بەرنامە و ناوڕۆکە جیاوازەکان بەخشیتە خۆت، کە ئەمە بێگومان خاڵێکی زۆر زۆر گرنگە کە لە زیفۆڵتی دووە بەردەستە. بێگومان هاوڕانی خۆشەویست یەشێک لە تایبەتمەندی گرنگەکان کە لە مۆبایلە بەردەستە ئەوەیە کە ئەگەر بینە سەربەشی دیسپلەی پاشان بینە خوارەوە بەشێکمانێ نووسراوە کۆنتینیو ئاپسۆن کەڤەرس کردوماتە بەردەوامی بدە بە بەرنامەکان لەسەر شاشەی داپۆشەر. ئەمە مەبەستی لە چییە؟ مەبەستی لەوەیە بنمونە ئێستا من لەسەر ئەم شاشەی بەرنامەی فەیسبووک مەنەجەرەکەمانێ کەدام خستەوانێ بە شێوەیەکی گشتی ئەگەر لیستی ئەم بەرنامەی تیانە بێ مۆبایلەکە قوفڵە بێ، بەڵام کە ئەم بەرنامەی تیا بێ پەرە بە بەرنامەکەت لەسەر شاشەی داپۆشەر. واتە بنمونە ئێستا ئەگەر هیچ بەرنمەیەشی لەسەر نەبێ لەسەر شاشەکەین هەرکو لێ ڕایبینن، ئەگەر من دای بخەم مۆبایلەکە وە هەساکە کەم قوفڵم کردووە، هەروکە بینین هیچمان پێپشان نایە، بەڵام تۆ ئەگەر لەسەر بەرنمەیەک بی بەرمنە بەرنمەی گەلەری هەرکو لێ ڕایبینن بەرنمەی گەلەریەکە ئەگەر بینە سەر دیسپلەی جارێکی تر لێرە کۆنتینیو ئەپس بزانی لێرە لە حرفی یاخود لە پیتی جی ئەوکە بینن گەلەرەکەی تیا، ئەمە بەڵگەی ئەوەیە ئەگەر گەلەری ما کردەوانێ بەدڵمان نەبوو لەسەر شاشەکە ویستمان شاشەکە بچووکەینەوانە وەکە بینیم بەردەوامێ، بەڵام ئەگەر بەرنامەی گەلەرێکە لە لیستی بەرنامەکانە نەبێ زیانمان نەکردبێ ئەو کاتە شاشەی مۆبایلەکە قوفڵە بێ، بەو واتایی کە ئەتوانی بەردەوام بی لە نێوان بەرنامە بۆ بەرنامە بۆ مەرجی لە ناو لیستەکای بوونی هەبێ لە شاشەی گەورە بێ ئەتوانی سەیریکەی لە شاشەی بچووک بێ ئەتوانی سەیری بکەی. مەرج نییە بەرنامەی گەلەری بێ ئەتوانی وەک ئاماژەم پێیە تۆ لێرە بەرنامەی فەیسبووکەکەیتەوانێ لێرە بەدڵ نییە لێرە یەیتە سەر شاشە گەورەکە بەم شێوێ، بەدڵێن نییە بە شاشەی گەورە جارێکتر ئەگەڕێیتەوە دواوانێ وەکە بینین بەم شێوەیە ئەتوانی چێژوەر بگری لە ماڵپەڕی تایبەت بە تۆڕا کۆمەڵایەتەکان بۆ واتایکە بەڕاستی بە شێوەیەکی سەرکەوتووانە توانی ئەو کارە ئەنجامێ جیا لەوەی کە جیاوازێکی زۆر گەورەش یاخۆ تایبەتمەندیشتری زۆر گرنگە وی شێوەیە کە ناوەڕۆکی ئەم شاشەیە شاشەی سەرەکی سەربەخۆی وەک لە ناوەڕۆکی شاشەکەی تەگەر سەیتان کردبێ لێرە پاشە بنەماکە سوورە بەرنامە سەرێکیەکانی کامێرە و وێبگەڕ و پەیام و تەلەفۆنکردنی تیا، بەڵام کە بیکەینەوانێ پاشە بنەماکە سەیرەکەین گۆڕیمانە بە ڕەنگی شینی تۆخ بەرنامە دڵخوازەکانی خۆماندانە بەرنامەی تەلەفۆن و پەیام و ئەمانەمان لابردووە بەرنامەی تایبەت بە خۆماندانە. بێگومان ئەگەر سەیری بەرنامەکان بکەین بەنمونە 50 بەرنامەی تیایە لەسەر شاشەی داپۆشەریش هەر 50 بەرنامەی تیایە، بەڵام جیاوازەکە چە جیاوازەکە لەم شاشە سەرەکیە لێر ئەتوانی بەرنامەکان گۆڕی بەنمونە تۆ لە زۆربەی کاتەکانی ژیانی ڕۆژانەی خۆتە لە ساتی ئیشکردن لە دەرەوە لە هەر شوێنە ئیشەکەی ئەم شاشەی دەرەوە بەکارێنی. توانی وای لێ بکەی ئەم شاشەی تەنها بەرنامەی تەلەفۆن و بەرنامە گرنگەکانی تیا بکە لە ئیشی ڕۆژانەی خۆتا بەکارێنی، بەڵام کە چوو تۆ ماڵەوە ئەتەوێ سیستەمێکی جیاوازتر هەبێ وەکو مۆبایلەکە بەکاری بێنی ئەبینی بەرنامەکان بە تەواوی جیاواز وەک ئاماژەم پێ بەرنامەی تەلەفۆنم هەر لابردەوە لەوانە من شەو نەمێ تەلەفۆن کەم کاتی خۆم وەرگرم ئەی خەمە سەردۆخی تایبەت بە فڕۆکە ئیشی پێ یەکەم بۆ ئەوی کە هیچ کەسێ بەزارم نەکا و بە ئارازی خۆم چێژ لەو کاتە وەرگرم کە لە ماڵەوە بێگومان لەگەڵ مۆبایلەکە بەسەری بم کە ئەمە تایبەتمەندیکی زۆر گرنگە بۆ واتایی کە ئەم شاشەیە سەربەخۆیە وەک لە شاشەی داپۆشەر وە شاشەی داپۆشەری سەربەخۆی وەک لە شاشەی ناو بە ئارزوی خۆتە ئەتوانی پڕی بکەیت لە ئایکۆن لەسەر ئەم شاشەیە دابنی و ئەتوانی ئەو بەرنامانیشی کە ویستە لەسەر شاشەی داپۆشەرەکە بیخێتە ڕوو کە ئەمەش یەشێکترە لە تایبەتمەندیە گرنگەکە. هاوڕانی خۆشەویست گالەکسی زی فۆڵدی دوو بێگومان بە ڕامی 12 گیگا بەردەستە لەگەڵ بیرگەی ناوچەی 256 گیگا. مۆبایلەکە چارەسەرکەری کوالکم سناپ دراگۆن 765 پلەس لەخۆگرێ کە بەهێزترین و دوایین چارەسەرکەرە کە لە ساڵی 2020 لەسەر مۆبایلەکانی سامسۆنگ ئاست بەرزەکانی بەردەست بێ. ئەمەش بۆ واتایە گەنێ کە بەرزترین ئاستی پێشکەشەکە هەم لە ڕووی خێراییەوە هەم لە ڕووی یاری پێکردن یاری گرافیک و
ئاسپەرزەکانەکە دەگومان جێگەی دڵخۆشیە پێم وایە بەهێزترین مۆبایلی سامسۆن کە لە کورسانە بەفەرمی بەردەست بێ و بەهێزترین چارەسەرکەری ئەندرویدی لەسەر بێ ئەم مۆبایلێ لەبەرەوەی کە چارەسەرکەری سنابدراگۆن 865 پلەس بەفەرمی تەنها لەسەر تابلێتی گالەکسی تابێس حەوت و تابێس حەوت پلەس بەردەستە. یەکمان هاوڕانی خۆشەویست مۆبایلەکە پێشگری بیرگەی دەرەکی ناکە ئاواتە لە کورسانە تەنها جۆری 256 گیگا بەردەستە. وەکو سیمکارتیش وەک لە سەرەتای ڤیدیۆکە ئاماژەم پێیە سیمکارتێکی نانۆ ئەخوێنێتەوە لەگەڵ سیمکارتێکی تایبەت بە جۆری ئیسیمە. یەکمان هاوڕانی خۆشەویست پاتری مۆبایلەکە پێکهاتووە لە 4500 ملیامپێر. یەکمان سامسۆن وەک ئاماژەم پێیە لە سەرەتای ڤیدیۆکە وانێ کارێکی زۆر زیرەکانەی ئەنجامداویش ئەوەیە کە ئەم شاشەی دەرەوەی گەورە کردووکە ئەمە بەڕاستی وا لە تۆکە لەوانە بێ زۆربەی کارەکان کارە خێراکانی ژیانی ڕۆژانە لەسەر ئەم مۆبایلە بەکاربێنین. بەرمنە من لەم 24 کاتژمێرەیە زۆربەی زۆری کاتەکان بە تایبەتی بۆ وێنەگرتن ئەم شاشە بچووکەم بەکارێنە. بۆچی؟ لەبەرەوەی کە بەرمنە کە تۆ کامێرەی سێڵفیەکەی توانێ بەم شێوەیە لەوانە بەم شێوە بۆ تۆ زۆر گونجاوتر بێ کە وێنەکە بگری وەک لەوەی کە بیکەی توانێ بەم شێوەیە وێنە سێڵفی بگری، لەبەرەوەی کە قەبارەی شاشەی مۆبایلەکە زۆر گەورە بێ و تابلێت لەبەرەوە گونجاو نییە. لەم کاتەیە تۆ بێگومان قەبارە بچووکەکە بەکارێن. ئەمەش واتای چیەگەینە؟ واتای واگەنێ کە تۆ بێگومان وزەیەشی کەمتری پاتری بەکارێنی. ئەمەش بۆ واتایە دێت لەوانە بێ 4500 بەڕای زۆر بەمان کەم بێ بۆ شاشەیەکی قەبارە گەورە. بەڵام ئەوەی کە ئەم مۆبایلە جیاکاتەوە لە تابلێت یاخود لە مۆبایلەکانی تر ئەوەیە کە ئەم مۆبایلە بە پێی بەکارهێنانی تۆی بەکارهێنە نەگەڕێ. ئەگەر بەکارهێنەرێش بی کە زۆربەی کردارەکانت لەسەر ئەم شاشە بچووکە ئەنجام بێ ئەوە ژیانی پاترەکەی زیاترە. بەڵام ئەگەر تەنها بۆ ئۆکڕی بێتی کە بەم شێوەیە بەکاری بێنی یاری پێ بکەی زۆربەی کردارەکان لەسەر شاشە گەورەکە ئەنجام بێ ئەوە ماوەیەشی کەمتر بەرگاگرێ، لەبەرەوەی کە بێگومان شاشەی ناوانێ هەم وردیەکەی زیاترە، هەم جۆری داینامیک ئامۆلێد دو ئێکسە، هەم ڕۆشنەکەی زیاترە، هەم توانای وەڵامدانەوەی شاشەکەی زیاترە، هەم ڕێژەی نوێبنەوەی شاشەکەی 120 هێرتزە بە بەراورد بە 60 هێرتز و وردی کەمتری شاشەی دەرەواتە بەپێی تۆی بەکارهێنەرە، بەپێی ئەو بەکارهێنەر جیاوازی تۆیەکە لەوانە بێ کەمتر یاخود زیاتر پاتری مۆبایلەکە بەرگە بگرێت. هاوڕانی خۆشویست هەرچی سیستەمی دەنجی مۆبایلەکەیە بێگومان مۆبایلەکە وەک ئاماژەم پێیە لە ساڵی 2020 یەکەمی مۆبایلی سامسۆنگە کە دوو بڵندگۆ لە خۆگرێ بەم شێوە ناوازەیە. ئەمە بڵندگۆی ژمارەیەکەمە، ئەمە بڵندگۆی ژمارە دووەمە کە بێگومان لە زۆربەی مۆبایلەکانی تری سامسۆنە کە دوو بڵندگۆ لە خۆگرێ لەم بەشەیە زیاکەن لەبەری کە جێگە نیە. بەڵام لەبەری کە لەم مۆبایلە چەماوەیە جێگە هەیە، خۆشبەختانە سامسۆن بەم شێوەیە ئەم بڵندگۆی خستۆتە ڕووکە. بەرزترین دەنگ لە ساڵی 2020 لە هەر مۆبایلێکی سامسۆنە یۆم لێگرت بێ ئەم دەنگەیە کە لە گالەکسی زی فۆڵدی دوا بەردەستە. دەنگێکی زۆر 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 بەرز و ساف و ڕۆنەخاتە بەردەم تۆی بەکارێنێت کە ئەمەیشی ترە لە خاڵە گرنگەکان کە زۆر سەرنجی ڕاکێشان بە تایبەتی تر کە ئەم مۆبایل لە مۆبایلێکی چەماوەیە کە تۆ قەبارەکەی گەوراکەی لەوانە بێ زۆربەی کاتەکان تۆ سەری ڤیدۆی پێ بکەی کە بەڕاستی شتێکی ناخۆشە بێت تۆ لە شوێنەکاوی کە ژاوەژاوی تیا بێ خوڵەماڵ خۆتان بیت و کواڵەتی دەنگەکەی بەرز نەبێ. خۆشبەختانە ئەمەیە شەکە لەو مۆبایلانەی کە دوو بڵندگۆی ستوریۆی ئاسپەرز لەخۆگرێ. هاوڕانی خۆشەویست لە ڕووی پاراستنی شەو مۆبایلەکە پەنجەمۆری لاتەنیش لەخۆگرێ. خۆشبەختانە توانم بڵێم بێگومان پەنجەمۆرەکەی زۆر زۆر خێرایە و زۆر زۆر وردە بەڕاستی، یاخود با بڵێن زۆر زۆر بە شێوەیەکی باش قوفڵی مایلەکەمان بۆ کاتەوانێ. هەروەها ناسەرە و ڕوخساریشمان هەیە ئەگەر تاقی بکەینەوانێ بە کامێرەی سێڵفی. ئەمە کامێرەی سێڵفی شاشەی داپۆشەر، هەمان شتمان هەیە لە کامێرەی سێڵفی شاشەی ناوە. هەروکو لێرە ئەیبینین بەم شێوەیە بە شێوەیەکی زۆر خێرا توانایکردن قوفڵی مۆبایلەکەی جیالەوەی کە بێگومان تایبەتمەندی فۆڵدەری پارێزراویش لە خۆگرێ، تایبەتمەندی سامسۆنگ پاسیش لە خۆگرێ بۆ پاراستنی داتاکانی تۆی بەکارێنێت لە هەر دەستێکی نەخوازراو کە ئەمە کۆمەڵە تایبەتمەندی گرنگن کە لەم مۆبایلە بەردەستە. هاوڕانی خۆشەویست ئەگەر بینە سەر کۆتا بەشی ئەم مۆبایلەکە پێکهاتوو لە کامێراکان ئەبینین کە مۆبایلەکە پێنج کامێرە لە خۆگرێ، دوو کامێرەی سێڵفی کە هەردووشیان دە مێگاپیکسڵن. کامێرەیشان لێرەیە، کامێرەیشیان لێرێ. بۆچی دوو کامێرە دانراوە؟ لەبەرێک کە سامسۆن هەژماری ئەوەی کردوتۆ لەوانە بێ مۆبایلەکە بەم شێوەیە قوفڵکەی ئاوا دابنی کە کردتەوانێ ئەتەیە بەم شێوەیە ڕسم بگری یاخود وێنە بگری ئەبینی لێرە سوود ئەتوانی ببینی لە کامێرەی سێڵفیەکە. ئەگەر حەزت نەکرد بەم شێوەیە بەکاری بێنی ئەوە سامسۆن جارێکی تر کامێرەیەکی تری سێڵفی بۆ داناوی لە شاشەی داپۆشەرەکە لێرە ژەتوانی وێنەکان بگری. ئەم کامێرەیە هاوتای ئەم کامێرەی ناوە، واتە هەردووشیان دە مێگاپیکسڵن، هەردووشیان پلی بینایەکان 80 پلێ، هەردووشیان کرانەوەی هاوێنەکان 2.2 کە بێگومان بە شێوەیەکی زۆر جوان توانێت چرکاندنی وێنەکانیانێ. هەروو کە بینین کە کۆمەڵێک دۆخ لە خۆگرە، دۆخی سینگڵ تێکمان هەیە، دۆخی لایف فۆکەسمان هەیە، دۆخی ڤیدیۆمان هەیە لەگەڵ دۆخی نایت یاخود دۆخی شەو. بێگومان سەرنجڕاکێشترین تا
تایبەت مەندی کە لەم کامری سەلفیانە بەدیم کردبێ ئەو شێوی کامری گالاکسی S20 FE ئەوەیە کە دۆخی شەوەکەی بە شێوەیەکی زۆر جوان وێنەکانە چرشێنێ دابەشکردنی ڕەنگەکان بەسەر دیمەنەکە بە شێوەیەکی زۆر جوانە و ئاسێکی زۆر باش پێشکەشەکە لە شەوە هەر بۆیە لە شوێنەکە کە سەقفی هەبێ یاخود لە شوێنەکە کە ڕۆشنایی زۆر نەبێت پێشنیارەکەم بە دۆخی نایت یاخود بە دۆخی شەو وێنەکانتان چرکێنم بەڵام ئەو وێنانی کە بە شێوەیەکی ئاسایی لە ڕۆژا گرتوومانە بە هەمان شێوە وێنەیەکی ئاس بەرزن کۆمەڵی وێنەیەکی جوانن مەودایەکی داینەمیشی بەرزیان هەیە بەڵام لە هەندێک شوێنە کە ئاسی ڕۆشنایەکە نزمە بێت و ئەبینین کە هەندێک کواڵیتی لەدەستە بەڵام ئەگەر بە شێوەیەکی گشتی بیان خەینە ڕوو ئەبینین کە ئاسێکی زۆر باش پێشکەشەکە هەم لە وێنە ئاساکانی سەلفیە هەم لە وێنەیە کە بەشی پشتۆمە تەڵخ کردووە لە ڕێگەی دۆخی فۆکەسی زیندووانێ ئەوڕانی خۆشەویستە چی کامێرەکانی مۆبایلەکەیە مۆبایلەکە سێ کامێرەی سەرەکی لە خۆگرێ کامێرەی ژمارەیەک پێکهاتووە لە 12 مگاپیکسڵ قەباری پیکسل 1.8 لە خۆگرێ کرانەوەی هانی 1.8 لە خۆگرێ کامێرەی ژمارە 2 پێکهاتووە لە 12 مگاپیکسڵ کرانەوەی هانی 2.4 دوو جار هێنانە پێشووی تیشکیمان بۆ ئەنجامە کامێرەی سێیەم و کۆتاییمان کرانەوەی هاوێنەی 2.2 هەر پێکهاتووە لە 12 مگاپیکسڵ هاوێنەی گۆشەفراوان لە خۆگرێ بێگومان هاوڕانی خۆشەویست لە کامێرەی 12 مگاپیکسڵی سەرەشی و 12 مگاپیکسڵی هێنانە پێشووی تیشکی دوو جارە تەکنۆلۆژیای ئۆپتیکال ئیمیج ستابلیزیشن بەردەستە نمونەی وێنەی چرکێنراوە بە کامێرەی سەرەشی کۆمەڵی وێنەی زۆر زۆر جوانە بێگومان هەمان کامێرەیە کە لە کامێرەی سەرەشی گالەکسی S20 FE بەکارهێنراوەتەوانێ ئەمەشە واتایە گەنێکە کۆمەڵی وێنەیەکی زۆر زۆر جوانمان بۆ چرکێنێ زۆربەی کاتەکان ئەنجامێکی زۆر باشایە بەدەستەوانێ مۆدایەکی داینەمیشی بەرز وردیەکی بەرز کواڵیتێکی بەرزمان بۆ پێشکەشەکە بەڵام لەم ماوە کەمی کەم بەکارم هێنا ئەبینی کە لە هەندێک شوێنە کە ڕۆشنایی کەمە بێتەوە دەمەو ئێوارە هەندێک کواڵەتی وێنەکە لە دەستی مۆدای داینەمیشی کەش زۆر دەوڵەمەند نییە و کواڵەتی وێنەکە لە ڕوودا بەشکردنی ڕەنگەکانەوە هەندێک کەمە بێتەوە بەڵام بە شێوەیەکی گشتی باسیکەن ئەتوانم بڵێم ئاسێکی بەرزی پێشکەشەکە بەڵام باشترین نییە لەبەرەوەی کە لە سامسۆنگە باشترین کامێرە کە تاخی کرابێتەوانێ لەنە سامسۆنگ کوردەوە بەڕێی من پێکهاتووە لە گالەکسی نۆت 20 ئەلترا لەگەڵ گالەکسی S20 ئەلترا بەڵام لە گالەکسی Z فۆلدا ئاستی لە ئاستی ئەم دوو کامێرەیە کەمترە لە بەرەوەی کامێرەکانی زۆر تازە نین کامێرەی ژمارە دوو بێگومان پێکهاتووە لە 12 مگاپیکسڵ دوو جار هێنانە پێشووی تیشکیمان بۆ ئەنجامێ واتە 3 جار نیە یان 5 جار نیە یان 10 جار هێنانە پێشووی تیشکی نیە تەنها دوو جار هێنانە پێشووی تیشکیمان بۆ ئەنجامێ وردیەکی جوان مۆدایەکی داینەمیشی بەرز کواڵەتێکی جوانمان بۆ ئەخاتە ڕوو کامێرەی سێیەم و کۆتایی هاوێنەی گۆشەفراوانە پلی بینایی 123 ئەمیش بە هەمان شێوە لە شوێنەکە ڕۆشنایی تەواوەتیا بەردەست بێ ئەبینین مۆدایەکی داینەمیشی دەوڵەمەند و بەرزمان بۆ ئەخاتە ڕوو بەڵام لە شوێنێکە کە با بڵێن دیمەنەکە کەمی قورس بێ بۆ چرکاندن ئەبینین کە مۆدای داینەمیشەکەی زۆر بەرز نیە ئەو شوێنانی کە سێبەرن لە ڕاستەقینە زیاتر تاریکتر دەرەکەون خۆیان ڕۆشنترن لە ڕاستەقینە بەڵام لە ناو وێنەکە کە دوایی سەیری یەکێتەوە لە دوای وێنەگرتنەکە ئەبینین کە لە چاو خۆیە لە چاو ڕاستەقینەیە بێگومان کەمێک تاریکترا بەڵام بە شێوەیەکی گشتی وێنەی هەر سێ کامێرەکە لە زۆربەی دیمەنەکانە ئاسێکی باشمان بۆ پێشکەشەکە وەکو ئاماژەم پێیە کۆمەڵی وێنەی زۆر زۆر جوانمان پێچرکانەوە بەڵام دیمەن بۆ دیمەنە گۆڕێ کات بۆ کاتە گۆڕێ لانە بەتۆ لە کاتێکە وێنەکە بچرشێنی کە ڕۆشنایی زۆر بەردەست نەبێ لەو کاتە لاوانە بێ کەمێک ئاستی دابەسێ بەبراورد بۆ کاتێک کە ڕۆشناییکی تاو لە شوێنەکە بەردەستە بە شێوەیەکی گشتی کامێرەکان وەک ئاماژەم پێیان من لێ ڕازیم بەڵام ئەمێ ئاماژە بم بۆی کە ئەمە باشترین کامێرانیە کە لە هەم مۆبایلێکی سامسۆنگە بەردەست بێ باشترین مۆبایلی کامێرای سامسۆنگ لە 2020 نۆت 20 ئەلترا S20 ئەلترا پاشەم زی فۆڵدی دوو S20 FE مۆبایلەکە ئاس بەرزەکانی تری سامسۆنگ بەدوایە لە ڕووی ڤیدیۆی شەوانە گالەکسی زی فۆڵدی دوو لە کامێرەکانی دواوانێ توانێت تۆمارکردنی ڤیدیۆ بە کواڵەتی 4K 60 گرتە لە چرکەیەکە هەمان شش بۆ کامێرەی سەلفی 60 گرتە لە چرکەیەکە ئەم ڤیدیۆیانەی داهاتوو بینی لەسەر شاشەکە نمونەی ڤیدیۆی تۆمارکراوە بەهارێکە لەم کواڵەتیانە خۆشەویزی شتتر لە تایبەتمەندیەکانی زیفۆڵدی دوو ئەوەیە کە ئەتوانی سوود وەربگری لە شاشەی داپۆشەر یاخود کەڤەر دیسپلی بۆ بەکارهێنانی ئەم کامێرە سەرەشیانەی دواوە بۆ وێنەگرتن با وێنەی سەلفی بۆ واتایی کە ئەتوانی بە جۆرە گوێنەکە بگری
بنونه ساگر بین سر کامیرا ام باشا اون بکین لیرا اتوانین اگر پیچوانی بکین اوانه بینیم که خومن بمشوه بینین هرو کلی را دیاره بمشوه سودکه او اک اتوانین بمشوه با کامیری سرشی وینه سلفی خومن بگریم برمنا تو اتوید با هاونی گوش فراوان وینه خود بگری تو خوشت ببینید و رو که بینیم که بمشوه درسه اما شو کشتره لا تابت من دیگه گرنگه کن که بگو من لا موبایل کانی تری چمای سامسونگ شا بردسته و لازی فولدی دوشا بردسته ای کشتره لا تابت من دیگه کن اما زیادر لا کامری سلفی سودی لیه بینره و که بینین هورانی خوش شویست اوی شوی که اما موبایل دوخی فلیکس لخواه بره هر رو که بینین که دوخی فلیکس رو اید اما بگو من لا گالکسی فولدی یک کما بردست نگو جاواز یکی چیه جاواز یکی لگل فولدی یک اوی که اما موبایل اتوانی لگوشه نوه یا خود زیادر یا خود کمتر بی واسطه نی اما جواب لیکه اتوانی با هنده کرداری سرشی بکاری بینی شل کردار سرشی کنوی که اتوانی کستان بکاری بینی با وینه سلفی هر رو که بینیم که با وینه سلفی یک اتوانی من وینه چی زور رو جوانی خومن بچر شینین هر رو کلی رای بینین لن بشه ای بینین اتوانی دو خکب گارین که دو خی فلیکس بکاری یعنی شاشکه به دو بشوانه بشه شان زن یرکانی لسره باشکان شاشه کامیرا که لسره لیره شاعتوانی پیش بینینی او وینه که چرکان من خو گرت من بری بینین که او که بینین که بشه یکی زور جوان داره چطور لانه به خود نبی کامل هاوری تر به موبایل که و کستانده لیکی اچی تطور روانه همو هاوری کن لیک استابنو پاشن اماجی دستی با که بایی که وینه که جوانتان با بچرشنی بگوان اما تنها لکامیرا بردست نه دوخی فلکس لگلری شا بردست هرو که بینین که گلری که نوانه بمشوی لیه شاشکه دابه شیدو به اتا توانی کستاندیش با عرضی خود یا خود با کتیب تا خطیر کتیب توانی توانی بکاری بین اما شیشتره لی تایبت مندکانی زفولدی دو کوالی یکا هاوشویی که بعدن هاوشویی که بچوکی لپتوبه ترچنه نگه توبه بلام اتوانی بلین لحندیک لبرنامه کانا سودشی باشی هی با تایبتی برنامه کامیرا که بگمار رو کارا کمان با دابه شکا و توانی سودشی طاول لبین با کامیر سلفی با شرکانی کامل وینه نوازه آرانی خوشویز بم شویش هاتین کتایی ویدیو که هیوادانم ویدیو که تن بدل بوبه بیرو که اکتن ورگرت به لسر موبایل که بطیبتی با آر خوشویستانی که بنیاز من ام موبایل بکرن برای من اگر هاوری که خوشویست اوه موبایل بکرن با گیمین یا خود با اری کردن اصلا که زور برزیه به اوه بگو من لطابلیتی گالکسی تاب اس حوت و تاب اس حوتی و پلاسا چهار سرکلی کوالکم سناب دراغون 865 پلاسی هن لسر و اصلا که زور برزی حوتی گالکسی زی فولتی دوتم پیشکشکا بلام هوکاری هلپ جاردنی گالکسی زی فولد بو یاری پی کردن به براورد به هر کله دو تابلت اس برسه کنر خان لم موبایل کم تر اویکا گالکسی زی فولد دو قبرکی چوک تر دکاته کا کاری کو تاو کر اتوانی شاشه کا داب خیتوانه بی کی تو گرفانه بلم تو تابلت شی قبره 12 اینچ خود د اینچ نتانی بخی تو گرفانه کما خالی لوازی او تابلت انی بلم جیاوازی خالی جا کروی گالکسی زی فولد دو کوایلی کا هر چنه هندک تابلت مندی کم تر ل چاو هندک موبایل تری تختی سامسونگ بلام بچه ماویت یکی بم چه مانوی موبایل کاتوانی بلین خوی اکره توانه ولی تو بکره نرکه که بیکری لبروی که لیکاتا قبارکی بچوکه بتوانه بپی پیویست هر وحا لیکاتا قبارکی گوره عبد هر بپی پیویستی توی بکره نرم خاله که زور زور گرنگه لروی دیزاین وک اماجم پی زور زور لی رازیم بلان پیویست که براسی دا پوشریشی باشی با بکری خوان خواسته پیت خوار و راسی لانه به چاکرنه لروی بهزی وانه لروی توکمی وانه لروی کوالتی درست کردن کوالتی که درست کردن زور باشه زور زور زیاتر پری پیدراوا شی زو گرنگتریتی انجام دراوا به برارد با نوی یکم که بکات ول گالکسی فولد لروی کامیرا وانه هر کله بشه کامیرا ش امجان پله زور به دیمنه کنه است شی زور باشون با پیشکشکا بلم ال نیون موبایل کانی سامسونگ باشترین یا لروی پرسن وانه پنجم ورکه زول رازم گمان تایبت منی ناصر خساره که شی زو خیره او و خاله که تری زور بیست که اماجم پیه دنگه که تی که براستی ایج به همان شواسته که زور زور افسانی با پیشکش کردین. هاورانی خوش شویست. اگر سودی لفیدیو که ورگرتوا تا هم دقیقه بینر بوی زور زور سپاستکم. هیوادارم بردام ملی پشکریتم با کانالی سامسونگ کرد. اگر تا هم ساعت بجداری کانال که تن نکردوا بجداری بکن با کلیک کردن یا خود پنجتان لدگمه سابسکرایب و زنگی اگه در کردن و با همو ویدیو کان چالاب کن بوی که ببجنم لهر ویدیو که تر کل کانال که بلاو کردو.